کۆخێن ئەمەدە بۆت کەکەت کاژمێر سێنی وەڕۆ ڕێژەی با یەک کیلۆمەتر لە سەعاتێک نیشانە شکێن ئەمەدەیە سکۆپیە وەرکراوە شکۆخێل ئەمەدێ بۆ فەرمان دەمەوێت تەواو چاو لەم ناوچێ بێت چکە نامانەوێ تەقە لە کەسی سیڤیل گەین ئەم کوڕەبینی جلێکی سووری لەبەرا کاژمێر یانزێ خۆت ئەمە کوڕەکەی خۆمە ئاگەر لێبێ سەرباز گەمرە تەقەیەک بوو ئامانجەکە دۆزیەوە